ئێرە لای پردی کۆبانیە لەسەر شەقامی بازنەی مەلیک مەحموود کە لۆد و قەرەباڵغێکی زۆر هەیە بەهۆی نۆژەنکردنەوەی ئەو شەقامەی لێرەدا هەیە کە لە شەقامی بازنەی مەلیک مەحموودەوە لە دووڕێی سەرسنارەوە دەچی بەرەو نەخۆشخانەی شار بۆ پردی دەباشان ئەم شەقامە بە هەردوو سایددا نۆژەن کراوەتەوە. ئەمەی دەیبینن ئەو لۆد و قەرەباڵغیە بەهۆی داخستنی ئەو سایدەی پردی کۆبانیەوە دروست بووە کە لێرەدا ئەم بەشەی شەقامەکە نۆژەن کراوەتەوە، ئەو بەشانی کە تێک چوون بڕینی بۆ کراوە و پاشان قیری نوێ لێ دراوەتەوە بە پێی ئەوەی کە زەدەش ڕەفیق وتەبێژی سەرۆکاری شارەوای سلێمانی پێی ڕاگەیاندم باسی لەوە کرد کە ئەمڕۆ سەرجەمکارەکانی هەردوو سایدی شەقامی بازنەی مەلیک مەحموود لە نەخۆشخانەی شار بەرەو پردی کۆبانیە لە پردی کۆبانیەوە بەرەو پردی دەباشان بە کۆتا هاتووە. کاتژمێر 6:30 خولەشی ئێوارەی ئەمڕۆ هەردوو سایدەکە بە تەواوەتی دەکرێتەوە بە ڕووی شۆفێراندا، هەرچەنە سایدی ئەو بەرکراوەیە کە لە نەخۆشخانەی شارەوە دێ بەرەو پردی کۆبانیە، بەڵام ئەم سایدیان پردی کۆبانیە وەک دەبینرێت لە ئێستادا بەربەست کراوە و بەڵام کارەکانی تەواو بووە. ئەوەی کە هەیە لە ئێستادا شارەوانی سلێمانی هەڵمەتێکی نۆژەنکردنەوەی بۆ شەقامەکانی شاری سلێمانی ڕاگەیاندووە کە زۆر شوێنی تری گرتوۆ لە کۆڵانەکان تایەتی لە شەقامە سەرەکیەکان تایەتی. ئەمەی کە هەیە ئەمە نزیشی پردی کۆبانیە بەهۆی داخستنی یەک سایدەوە لۆد و قەرەباڵغێکی زۆر دروست بووە کە نزیکەی 2 هەفتەیە هەردوو سایدی لای بەردەم خەسخانەی شار بەرەو پردی کۆبانیە و بە پێچەوانەشەوە کە کاری تێدا دەکرێت. بۆیە سەرۆکای شارەوانی باسییان لەوە کرد کە لە ئێستادا ئەوان تەنها ڕۆژانی پێشەمان و هەینی و شەمان کار لە ئەم شەقامانەدا دەکەن بۆی ئاسەنجی هاتچۆ بۆ شۆفێران و هاوڵاتیان دروست نەبێ، بۆی لە ڕۆژە پشۆکاندا کارەکانیان دەکەن و تاوەکو ئاسەنگی هاتوچۆ لەسەر شەقامەکاندا دروست نەبێ. بەڵام لە چەند شوێنێکی دیکەی شاری سلێمانیش هەڵمەتی نۆژەنکردنەوەی شەقامەکان دەستی پێکردووە. کاتژمێر 6:30 خولەشی ئەمڕۆ پردی کۆبانیە دەکرێتەوە بە ڕووی شۆفێراندا و شۆفێران دەتوان هاتوچۆی تێدا بکەن کاوەی هەبووە تەنها لەم شەقامەدا هێڵکاری ماوە. هێڵکاریەکە لە ڕۆژانی دواتردا دەکرێت، بەڵام وەکوەوەی کە جادەکە بگیرێتەوە جای دیکە جادەکە ناگیرێتەوە و بە هەمان شێوە ڕۆژانی ڕابردوو پردی کۆبانیە و شەقامی بازنەی مەلیک مەحموود بە ڕووی هاوڵاتیان و شۆفێراندا دەکرێتەوە.